شارەوانی سلێمانی ئەو کاتە گۆڕان بوو، نەمهێشت وەرزش و سیاسەت تێکەڵاو بکەم. شەرمتان بگرێ ئەوانەی کە ئێستا لێ دەسەڵاتان بەو کاک قوباتەشەوە کە تەمسیلەکە، دەستی خۆش بێ هاوکاری نادی سلێمانیەکە، ئەڵام ئامادە نییە ئەم ئەرزانە ساغ کاتەوە بۆی من ئەم ساحەیە تەواو کەم. ڕووتان ڕەش بێ یاخوا ڕوو باشە. خەتای مدەربی چی دادش یازای چ زەختێکمان لەسەرە. مدەرب لە ناوەڕاستی مدەرب دەڕوا، خۆی وتێتی دوای چوار یاری ماوە دەڕوا بەڕاستی. بەڵام کاکە تا ئێستا ساحەکە سەیرکەن، چواردەوری ئێرە سەیرکەن، ئەمە هەمووی بەشێک بوو لە پرۆژەیەکی گەورە بۆی داهات بۆ ئەو نادیە پەیاکەن. تاکە نادین لە هەموو عێراق و ناوچەکە خۆمان ساحەی خۆمان دروست کردووە، کەس نایە دەستخۆشیمان لێکا، هەسەر ڕایەوە هاتون دژایەتیمان ئەکەن، کارەبامان نادەنێ، کارەبا هەی شەرمتان گرێ. بە تۆشەوە هەڤاڵە بوبەکر، بەداخەوە کە تۆ چەند جار هاتی بۆ ئێرە وەعدت دا نەتوانی کارەبامان بۆ دابین کەی، ئاومان نییە. ئەم فشارەی لەسەریانە فشارێکی دەروونی، لەولاوە پشتگیری نادی سلێمانی ئەکەن بۆی نادی نەورۆز بڕوخێ، لەم لاوە کارەبات نادەنێ، لەو لاوە کێشە دروست دەکەن، خەڵک دەنێرن ئاژاوە دروست کەن لە ناو نادیەکە. بەڵام باشە کاک لاوەر، دکتۆر هەڤاڵ کەسی یەکەمی شارەکەیە، پارێزگارە، بۆچی دەسەڵاتی نییە، دەسەڵاتی هیچ شتێکی نییە. بەڕاستی من بە زیاتر دەست دکتۆر هەڤاڵ بەیانی دەستم لە کار دەکێشا، بەڕاستی ناتوانێ مەترێک عەرز قیرتاو بکە. کاکە دکتۆر هەڤاڵی چی قوڕبەسەرە، بۆتە بووکەڵە بەدەست دەمانەوە. ئەمانە کێستا ئەم کاک قوباتەیە ئەم شارەی تێک داوە، خەریکی دزی و فزی خۆیانن. بڕۆ سەیری کە عەرزیان نەیەشت لە سلێمانی، هەموویان کورە چاویشتان دەبێ نایەڵن بێت تەدەخولی ئەم مەنتقەیە کەن. چ پیاوێک خۆی بە پیاو دەزانێت بە بافڵ و بە قوباتەوە بێن چواردەوریان سەر هەر بازرگانێک بیر لەوە بکاتەوە بێت پرۆژە بکە بەبێ ئاگاداری ئێمە صاحبی زیانی خۆی.